بەڵێ، سڵاوتان لێبێ. ئێمە ئێستا لێرەین لە ئۆفیسی سەرەکی کۆمپانیای هایبیکا، کۆمپانیای جێبەجێکاری پڕۆژەی ڕاکێشانی ئاوی گۆپتەپە چەمچەماڵ. لێرەین بۆ بەدواداچوون لە چۆنێتی بەڕێوەچوونی پڕۆژەی ڕاکێشانی ئاوی گۆپتەپە چەمچەماڵ. دوای بەدواداچوونەکانمان و قسەکردن لەگەڵ سەرپەرشتیاری پڕۆژەکە، بۆمان دەرکەوت کە ماوەی 2 مانگە ئەم پڕۆژەیە ڕاوەستاوە، بە هۆکاری ئەوەی کە هیچ بڕە بودجەیەک لەلایەن وەزارەتی شارەوانیەوە بۆ پڕۆژەکە تەرخان نەکراوە، سەرف نەکراوە و بە پێی زانیارەکانمان تەنها 6% پڕۆژەکە تەواو بووە، کە وەکو لە وێنەکاندا دیارە سەرجەم کە ئامێری ئیشکردن و ئەو ئامێرانی کە ئیشی پێکەن هەمووین لێرە وەستاون و هیچ جوڵەیەک لە پڕۆژەکانی و پڕۆژەکە ماوەی 2 مانگە ڕاوەستاوە. و بە پێی زانیارەکانی ئێمە ئەم پڕۆژەیە ماوەی 2 ساڵی ئەویست کە تەواو بێ، بەڵام ئەگەر وا بڕات زیاتر لە چەند ساڵێکی دەوێت. ئەمەش وەخۆی ناومێدیشی دروست کردووە بۆ هاوڵاتیانی قەزای چەمچەماڵ کە قەرار بوو ئاو بگاتە چەمچەماڵ لە ڕێگەی ئەم بۆڕیانەوە، بەڵام دوای 6 مانگ لە کارکردن پڕۆژەکە وەستاوە. 3 مانگ پێش هەڵبژاردن لەلایەن جێگری سەرۆکی حکومەتی هەرێمەوە لێرە لە گۆپتەپە بەردی بناغەی ئەم پرۆژەیە دانرا و بەڵێنی ئەوە درا کە ئاو بگاتە چەمچەماڵ لە ماوەی 2 ساڵدا، بەڵام وا دیارە پرۆژەکە ئێستا وەستاوە و کەس نازانرێت ئەم ئاوە کەی دەگاتە چەمچەماڵ و هاوڵاتیانی قەزای چەمچەماڵ کەی لە بێ ئاوی نەجاتیان نەبێت. من تەواوی زانیارەکانم پێ ڕاگەیاندن کە پرۆژەکە لە ئێستای وەستاوە و دیاریش نییە کەی دەسەکاتەوە بە ئیشکردن.